الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا وحبيبنا وقائدنا محمد وعلى آله وصحابه واتباعه أجمعين بناي خوي بخشن دي مهربان بنراني عزيز وخوشويز صلاوي خوي پروردگارتان لسر بيت خوشحالين كالخزمتانا شادبين بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی نوێ لە بەرنامەی هۆیدا بۆ ئومێدەی ئەو تەوەەر و بابەتەی کە ئەمڕۆ لە خزمەتتانا باسی ئەەکەین و گفتوگۆی لیەکەین بێتە مایەی سوود و بەرچاوڕوونێکی باش بۆ ئێوەی بەڕێز و خۆشەویز و بێتە مایەی بێدارکردنەوە بۆ نەوەکانمان بۆ هەموو ئەوانەی کە جۆبیستی ئەبن بۆ هەموو ئەوانەی کە بینەری ئەبن تا بتوانین لە ئاکار و ڕفتار و کردەوەی ڕۆژانەمان جێبەجێکەین بەڕێزان یەکی ئۆکتۆبەر لە هەموو جیهاندا هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی بە ساڵاچوان ناسراوە واتە لەو ڕۆژەدا جۆرەها مەراسیم ئەژێر درێت و بە جۆرەها شێوە پێشوازی لە سەرەتای مانگی ئۆکتۆبەر ئەکرێ لەبەر ئەوەی لەو ڕۆژەیە لە ڕۆژی یەکی مانگی ئۆکتۆبەر ڕۆژی جیهانی بە ساڵاچوانە بۆیە منیش بە پێویستیم زانی کە ئێمەش ئێستا لە سەرەتای مانگی ئۆکتۆبەر داین تەوەری بەرنامەی ئەمجارە تەرخان کەین بۆ ئەم بابەتی گرینگە کە بەڕاستی بابەتێکە جێی خۆیەتی هەمووان بەیەکەوە تیشک خەینە سەری و ئامۆژگاری گرنگی نەوەکانمان کەین کە چۆن ڕێز لە بەساڵاچوانمان بگرن زۆر گرینگە ئەمڕۆ بەداخەوە زۆر جار گلەیی و گازەندە ئەکرێ لەسەر ئەوەی ئەوترێ وەکو پێویست نەوەکانمان یاخود گەنجەکانمان جاری وا هەیە ڕێزێکی تەواو لە بەتەمەنەکان لە ڕیشسپیەکان ناگرن ئەو ڕێز و تەقدیرەی کە پێویستە بەرامبەر بنوێنرێ ئەنجامی نادەن کە ئەمەش بەڕاستی بۆ خۆی کارەساتە کاتێککە نەوەیە کاتێک کە جیلێکی گەنج هیچ حیساب و ڕێزێک بۆ ئەو جیلە بەتەمەن و ڕیشسپیە داننیە کە ساڵانێکی زۆر خزمەتی کردووە لە بوارە جیاوازەکاندا ساڵانێکی زۆر ئەم کەسە خزمەتی خێزانی خۆی خزمەتی مناڵی خۆی خزمەتی خاک و نیشتیمانی خۆی خزمەتی چین و تێژە جیاوازەکانی کردووە ئێستا گەیشتۆتە تەمەنێکی گەورە و تەمەنێکەوە پێویستی ئەم بە خزمەتکردن هەیە گەیشتۆتە ئەو تەمەنەی پێویستە هەمووان بەیەکەوە کار بکەین کە هەست بە کەلێن و نەقسان و بۆشایی نەکا ئەم کەسە بە تەمەنە بۆیە ئومێدمان وایە کە بەرنامەکەی ئێمە و هەموو ئەو بابەت و وتارانی ترش کە لەسەر ئەم بابەتە ئەبێ بێتە مایەی سوودێکی باش و بێتە مایەی بێدارکردنەوەی گەنجەکانمان لەوەی کە چۆن مامەڵەیەکی جوان و دروست بکەن لەگەڵ کەسە بە تەمەن و بە ساڵاچووەکان ئەم بابەتە دیارە ناوی لێ ئەنین بابەتێکی پەروەردەیی چونکە گرینگە کە مناڵەکانمان پەروەردەکەین لەسەر ئەساسی ڕێز و ئیحترام و لەسەر ئەساسی خزمەتکردنی نەوەکانی پێش خۆیان لەسەر ئەساسی ڕێز لەو کەسانەی کە ئەم نەوەیان خزمەت کردووە ئەم جیلە ئەم گەنجیان خزمەت کردووە ئەم گەنجە ئێستا کە بووەتە شتێک کە گەورە بووە کە دەستکەوتێکی بەدەست هێناوە کە بڕوانامەیەکی بەدەست هێناوە هەموو ئازایەتیەکە و شەو نخوێنەکەی بەشێکی زۆری بۆ ئەو کەسە ئەگەڕێتەوە کە ئێستا پێی ئەوەترێ کەسێکی باساڵاچوو جا کەسەکە جاری وایە باوکێتی دایکێتی برایەتی مامەیەتی خاڵەیەتی یان جاری وایە هاوڕێیەکی سادە و ئاسایش هەیە کە خزمەتێکی زۆری هەندێک خەڵکی کردووە و پێویستە ئێمە ڕێزمان هەبێ بۆیان چاکەیان لەبەرچاومان بن هیچ کاتێک درێخی نەکەین لە خزمەتی ئەو کەسە بە تەمەن و بە ساڵاچوانە بەڕێزان دیارە کە ئێمە باس لە بەساڵاچوان ئەەکەین مەبەست لە بەساڵاچوان ئەو کەسانن کە گەیشتونە بە قۆناخی سێم کە قۆناخی کۆتایی ژیانە چونکە خوای گەورە لە قورئانە باسی سێ قۆناخی سەرەکی ژیانەکە قۆناخێکی سەرەتایی بیدایەتی دروستبوونمان قۆناخی گەنجێتی و قووەت و نەشئەت و توانا و هێزمان قۆناخی سێمیش قۆناخی پیریە قۆناخی بەساڵاچوویە ئەو قۆناخەیە کە ئەو توانا و تااقەت و وزەی کە چۆن لە سەرەتایە کز بوو لامان کە مناڵ بووین دەسەڵاتی هیچمان نەبوو کە مناڵ بووین هیچ توانایەکمان نەبوو تااقەتمان نەبوو هێزمان نەبوو
قۆناغی سێیەم کە قۆناغی بەساڵاچوویە، قۆناغی پیریە، ئەگەڕێینەوە بۆ هەمان قۆناغی سەرەتا. هەروەکو خوای پەروەردگار کە لەسەر ئەم بابەتە لە قورئانی پیرۆزدا فەرمێ: الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا. خوای گەورە فەرمێ: من ئێوەم دروست کردووە لە سەرەتایە کاتێک کە لاواز بوونا، واتە مەبەستی سەرەتا کاتی مناڵیە کە لەدایک بووینە بە لاوازی، بە بێهێزی، بە بێتوانایی، هیچ توانایەکمان نەبووە. ئەمە قۆناغی سەرەتا و لاوازیەتیە. و دوای ئەوە ئەفەرمێ: ثم من بعد ضعف قوة ثم جعل من بعد ضعف قوة. ئەفەرمێ دوای قۆناغی سەرەتایی، دوای قۆناغی لاوازی دروستکردنی ئێوە، قۆناغی گەنجێتی و نەشئەت و قووەت و توانا و هێزمان هێناوەتە ئاراوە، و ئەم کەسەمان لە لاوازی کردووەتە کەسێکی بەهێز. لە دوای ئەوە: ثم جعل من بعد قوة ضعفا وشيبا. ئەفەرمێ لە دواییشە، لە قۆناغی کۆتایی، لە قۆناغی سێهەما، جارێکی تر ئەو ئینسانە، ئەو کەسە ئەژێڕینەوە بە کەسێکی لاواز، بە کەسێکی بەساڵاچوو، بە کەسێکی پیر، کە ئەمە دوا قۆناغی ئینسانە لە ژیان قۆناغی سێمی پێوەترێ. واتە ئێمە کە باسی بەساڵاچوو ئەکەین، مەبەست لە بەساڵاچوو چییە؟ ئەو کەسانن کە لە قۆناغی سێهەمی ژیاندان، ئەو کەسانن کەوا ئاخر قۆناغی ژیان تێدەپەڕێنن، و ئیتر دوای ئەوە کۆتایی بە ژیانیان دیە، و جارێکی تر هێز و قووەت و ژیان و هیچ شتێکیان نامێنێ و کۆتایی پێدێ. واتە بەساڵاچوو وەکو باسمان کرد بەوش کەسانە ئەوترێ. جا بەڕێزان، بەساڵاچوان لە هەموو دنیادا ڕێزیان لێ ئەگیرێ. یعنی ئەگەر تۆ سەیری کەی لە قوانینی هەموو وڵاتە و یاساکانە، وایە کە بەشێک لە قوانینی تایبەتی دائەنرێ بۆ کەسانی بەساڵاچوو. لەبەرەوەی ئەم کەسە توانای نەماوە، هێزی نەماوە، قووەتی نەماوە، ئەبینی یاسایەکی تایبەتیان بۆ دەرەچێ، جاری واهەیە موچەیەکی تایبەتیان بۆ ئەبڕدرێتەوە. لەبەرەوەی ئەم کەسانە تاقەت و هێز و توانای ئیشکردن و وەزیفە و هیچ شتێکیان نەماوە. حکوومەت جاری واهەیە سەیرەکەی یان ڕێکخراوێک یان جیهەتێک هەڵەسێ هاوکاری ئەم بەساڵاچوانە ئەکا، خانەی تایبەتیان بۆ ئەکاتەوە، موچەیان بۆ ئەبڕێتەوە، کەسانیان بۆ تەرخانەکەن، بۆ ئەوەی کە خزمەتی ئەم کەسە بەساڵاچوانە بکەن. بەڵام بەڕێزان، لە هەموو یاسا و دەستوورەکان زیاتر ئیسلام گرنگی داوە بە مافی بەساڵاچوان. زیاتر ئیسلام بایخی داوە بەوەی کە ڕێزێکی زیاتر لە بەساڵاچوو بگیرێ، وەک لەوەی لە هەرچی قوانین و یاساکانی تری ژیان ئەگەر هەبێت. لە هەموو قوانینی دنیا، لە هەموو یاساکانی دنیا بگەڕی هێندەی ئیسلام نابینی کە چ ڕێزێک، چ تەقدیرێک، چ حرمەتێکی داناوە بۆ بەساڵاچوان، و چۆن هانی مسلمانان دراوە کە ڕێزێکی چاک و باش لە کەسە بەتەمەنەکان و بەساڵاچوەکان بگرن. تەنانەت بەڕێزان، بەساڵاچوان بەخشراون لە بەشێک لە عیبادەتە سەرەکیەکان. هەندی عیباداتی گرنگ هەن لە ئیسلامدا، زۆر جار کەسە بەساڵاچوەکان لێ ئەبەخشێن، بە نمونە جەنگ، بە ڕۆژووبوون لە مانگی ڕەمەزان، هەروەها حەج، و هەروەها چەندەها عیبادەتی تر. جاری واهەیە کە باسی بەساڵاچوو ئەکرێ، بەساڵاچووی لێ ئەبەخشرێت. واتە ئەو حکمە، ئەو عیبادەتە، ئەو داواکاریە زۆر جار کە باسی بە ڕۆژووبوون ئەکرێ، کەسی بەساڵاچوو کاتێک چۆتە تەمەنەوە ناتوانێ بە ڕۆژوو بێ، ئیسلام تاوانباری ناکە ئەم کەسە بەساڵاچوو بڕێ، مادەم بە ڕۆژوو نابیتۆ تاوانباری. یعنی قورسی ناکە لەسەری بەو شێوازە. یا کاتی باسی حەج دێتە پێشەوە کە یەکێکە لە ڕوکنەکان ئیسلام، کە بەساڵاچوویەک چۆتە تەمەنە و ناتوانێ حەج کا، ئیسلام فەرزی ناکە و ئیجباری بکا بڵێ ئەبێت تۆ ئەم حەجە هەر بکەیت، ئەگەر حەجەکە نەکە ئەم کەسە لە ڕۆژی دواییدا تاوانبار بێ. نەخێر، لەوێ شاسەیرەکەین ئیسلام کەسە بەساڵاچوەکان ئەبەخشێ لە بابەتی حەج، لە بابەتی جیهاد و جەنگ و ئەوانە کە کاتی خۆی لە سەردەمی ئیسلامە، لە سەردەمی دینی پیرۆزی ئیسلام و پێغەمبەرە سەڵ الله عەلەیهی وسەلەم، جیهاد فەرز بووە لەسەر مسلمانان. کاتی کافرەکان، بێباوڕەکان هاتنە سەر خاکی مسلمانان، ئەبوو هەموو خەڵک هەڵسن دیفاعکەن لە خاک و لە
وڵاتیان لە شارەکەیان لە دینەکەیان بەڵام لە جیهادیشا تەماشاکەی بەساڵاچووەکان بەخشراون لەبەرەوەی ئەم بەساڵاچووە تااقەت و قووەت و هێزی دیفاع و شەڕکردنی نییە بۆیە لەوێدا ئیسلام فەرزی نەکردو ئەبێ کەسی بەساڵاچوو جیهاد بکا و تێ بکۆشیە و وەکو کەسە گەنجە بەتواناکان و هەروەها بەڕێزان ئێمە نمونەیەکی تر بیانینەوە لەوەی کە ئیسلام چەند بایەخی داوە بە کەسی بەساڵاچوو کەسێکە لە تەمەنایە کەسێکە سەر و ڕیشی سپی بووە کەسێکە ئێستا پێی ئەوترێ کەسی بە تەمەن مامە حاجیەک ئەختیارێک دایە حاجیەک یەکێک لەوانی کەوا چۆت ئەو تەمەنەوە بزانین کە چۆن ئیسلام بایەخیان پێدا و گرنگیان پێدا پێغەمبەری ئازیز و خۆشەویست سەڵە الله عەلەیه وەسەلەم لە سەردەمی خۆیان کاتێک کە سوپایەکی پێک بهێنایە بۆ ئەوەی بچوونایە جەنگیان کردایە لەگەڵ کافرەکانە یەکسەر ئەمیری سوپاکەی بانگ ئەکرد ئەو کەسانی کەوا ڕای ئەسپاردن بەوەی کەوا سەرکردایەتی سوپاکە بکەن بانگی ئەکرد و ئەیهێنا ئامۆژگاری ئەکرد و نەسیحەتی ئەکرد بەم نەسیحەتە جوانە ئەی فەرموو لا تقتلوا امرأة ولا شيخا كبيرا با سركردي مسلمان كاني اود اي فرمو كاتيك اچن بو جنگ كا لشوني كي جنگا كيا لسوچي كا لميداني شركيا كاتيك افرتيك تان بيني بهيت شيوازيك شمشيري نابي لراس كنوا نابي بيكوجن كاتيك كسي كي بتمن بينن كا بصالاتشو تمني گوريو اتر آية بو هرم بسيك هاتوا بووي بۆ هەر شتێک هاتبێ ئەگەر تەنانەت بۆ جەنگی شاتبێ مادام بەساڵاچووە و تەمەنی گەورەیە ئێوە نابێ بە هیچ شێوازێک شەڕکەن لەگەڵی بیکوژن یان ئازاری بن یان تووشی ناڕەحەتیەکی کەن یان هەر شتێک یعنی ئەمە نەسیحەتی پێغەمبەر بووە سەڵە الله عەلەیه وەسەلەم ئامۆژگاری خۆشەویستی ئێمە بووە درودی خوای لەسەر بێ بۆ سەرکردەی مسلمانەکان کاتێکە بەرەو جەنگ ڕۆیشتوونە بەم شێوازە ئامۆژگاری کردوون کە ئاگاتان لە ئافرەت بێ ئاگاتان لە پیاوی بە تەمەن و ئافرەتی بە تەمەن و بەساڵاچوو بێ نابێ شمشێری لە بەرامبەر بوەستێنن نابێ بیان کوژن نابێ ئازاریان بدەن بە هیچ شتێک تەنانەت بەڕێزان لە ئیسلامدا مووی سپی مای قەدر و ڕێزە لە دنیا و لە قیامەتیش یعنی کەسێک کاتێکە موەکانی سەری پەیوەندیەکمان لەگەڵایە بەڕێزان دایکی سنوور لە سلێمانیەوە ئەو پەیوەندیە وەرەگرین با بفەرمێ دایکی سنوور بەڵێ ئەلو مامۆسا گیان سلام علیکم علیکی سلام و رحمت الله مامۆسا گیان دو سوالم هەیە دایکی سنوور دەنگی زۆر کزا ئەگەر مامۆسا گیان دو سوالمان هەبوو بەڵێ فەرموو سوالێکیان ئەوەیە کە ئینسان لە دنیا خوای گەورە ئیتر حاڵەتی تەمەن سەری سپیە بۆ ئەمانە وازانم خەنەوە بۆ یەوشتی لێ نەدا باشترە جوانترە لە لای خوای گەورە تا ئەوەی بۆ یە بکات و خەنەی لێ بدا خانەو بۆیە لە قژ بەڵێ کاتێک کە سپیە بێ یانی مە بەست ئەوەیە بەڵێ ئەڵێم بنیام هیچی لێ نەدا جوانترە لە لای خوای گەورە یان خەنەو بۆ یەوشتی لێ بدرێە گوناحبار نابێ ئینسان پرسیاری دووەم ئیشم هەرچەند تەوەرەکەیش لەسەر تەمەنی بەساڵە چوانە ئەو پرسیارەکەی ترم تۆ زێپارەم هەیە لە سەیارەی کوڕەکان ئایە زائد نازان زکاتی ئەکەوێ یان نا زکاتی چی عفوان بازێ پارەم هەیە لە سەیارەی کوڕەکان مایە پارەت هەیە لە سەیارەی کوڕدا بەڵێ ئایا زکاتی ئەکەوێ یان نا بەڵێ یعنی سەیارەکە لە ژێری یان ئاوی لە مەعنا کاسبی پێوەکەن و دێنی وشتی پێوەکەین و یعنی ئەم سەیارەیە کوڕەکەت بۆ خۆی بەکاری هێنێ یان کەسابەتی پێوەکە وەڵاهی یەکێکیان کەسابەتی پێوەکە یەکێکیان خسوسیە بۆ دێنیە بۆ دوکانی پێچێت و ئەمانە بەڵێ زۆر باشە دەست خۆش بێ وەڵام تدەینەوە ئینشاءاللە سپاس بۆ تۆش دەست خۆش بێت بەڕێزان
باسی او من کرد که تناند لإسلام دا کاتی که کسی موکانی سپی ابی موکانی سری یان ریشی سپی ابی امش ابی تمایی ریز و تقدیر یک بوی پیغمبری عزیز و خوشوی صلی الله علیه و سلم افرمی موس پیکان تان حل مکنن با هیچ شیویک چون که هیچ مسلمان یک نیا که کاتی که موی سپی ابیت الا او مو سپیانا خوای گورا بوی انوسی بچاکو و بو هر طالیکیشی خراپو گناهو تاوانی کی لسر لا ابا اما فرموده که دیارا زور کس کاتی که ریشی سپی ابی سری سپی ابی رنگ حزب که حلی کنی رنگ حزب که بوی لی بابو او رنگ بشاریت و خلق پینالین موکانی ریشی یا موکانی قجی سپی بوا پی ناخوش بی پی نگران بی بلان بر ریزان اما ریز براستی بوی اما فخر و شانازی بوی چون که پیغمبری خواه صلی اللہ علیه وسلم باو شوازه باسی کردوا افرمی موکان تان حل مکنن کاتی که سپی ابی چون که او مو سپی هر هموی ابی تا مایی هم پاداشت و خیر بوتان با قیامت و هم ابی تا مایی سرینوی تاوانو گناه کانتان و تا پیوندی که تر من لگل آیا خاتو دنیا لسلیمانی بابو فرمید باشی ماما سایگا السلام علیکم ماما سایگا خاتو دنیا بالی سلام علیکم ماما سایگا خاتو دنیا بابو فرمید سلام علیکم ماما سایجان سلام علیکم ماما سایجان ماما سا الو خاتو دنیا فرمو والله عزیزنا ماما سایجان من خزورم هيا بیر بو زلیل شکریتی زور کزه دنگی نه ولا جمله نی ببورن اگر دنگی توز یک صوتی برس کایا جناب ته باش بله برزان جاو کو بس من کرد یکی که موی سپی ابید یا خود اشیت تمنه و ریشی سپی ابید سری سپی ابید اما ابید مایی شرف و ریس با دنیا شو با قیامتی بایا بابیر نکاته و کسان یک بلی ولا اما بسالات چوین آیا کچونت تمنه و ریز من نما و حرمت من نما و خلق بچاوی کی تیر بنوعی کی تیر یک کس حساب من بوکا نخیر بر ریزان خوای گوره کسی بسالات چوی زور خوشوی پیغمبری خواه صلی الله علیه و سلم کسی بسالاتی زور خوشوی ایمه مسلمان و ایماندارانیش بگشتی بیک و همومان ابی کسی بسالاتو بتمنکان من زور خوش بیو ریزیان لی بگرین بپی توانا و طاقتی خو من لخزمتی انا بین هر وها پیغمبری عزیز و خوشوی صلی الله علیه و سلم لفرموده که فرمی ما من مسلمین يشيب شيبة في الإسلام إلا كانت له نورا يوم القيامة بيغمري خواه فرمي صلى الله عليه وسلم هج مسلمان يقنية لا آفرتان لا بياوان كلا إسلام دا تمني سرف كرد بيه و پير بو بيه واتا بصالات شوية كيتي لإسلام دا سرف كرد بيه تمنكي لإسلام دا سرف كرد بيه خاتو دنيا هات وسرخت باب فرمي ولخزمت يعين باله باشی ماما سایگان سپاس دکم جنابت باشی سپاس دکم ماما سایگان دست خوشی برنامه کشی لیکم بله والای ازن به پرسرک مگو من خزورم زلیل شکریتی هر دو خاتی براوه توانه ببورن دنگی خاتو دنیا زور کزه براستی من جمله نیه به هیچی ویک الان خزورم هی شکریتی هر دو خاتی براوه توانه بلا زور کسی اکاو جوینیش ایا ایه زه سوت زانی چی بوب کن یعنی
بطاقتها جوين ايا كفرك هاتن فيلين ساتمان بين الشيبكا هيز يعني ايما تيك لانو بعكسي ايما ويا يعني بو خواد نشتيج اغاي لخويتي اي بينا بلان بو جوين وبو كفر وعشنا نتوزي بمي تيسا بلين ها قصو شد زور اكا تو رأى بيو زور زور باشا هرو پرسياري هبو هرو پرسياري هبو تو زانم ساري چي يعني دعا ده زور باشا خصوش يعني زور زور باشا لقل يا يعني اچه بدم يعني هر چي كي بيو بوي اكا هموش ده يعني كوراكان اشي باشا بس جون اياو كفر زور اكا تيگه اشتم لا بله غزوري شكريتي وقاتي براواتوا استاد توشي حالتي تو ربون وعصابيت بوا با راست و چپی خویا جنوی ادا و تر را ابی و عصبی ابی آیا چی بکریه لگل یاد چون معمالا بکریه ما بسی پرسیارکی وابزانم اویا بله امام مستاگیان زور باشا خوشی برنامه کولی اکم زور سپار باشتره استا صوتی باشتره زور باشا سپاس بو خاتو دنیا ایشالله جوابی پرسیارکی دینوا جابر رزان لا فرموده کی طرف پیغمبری خواه صلی الله علیه و سلم افرمیه امش هر باسی ریزی بسالات چوانه یعنی بسالاتوان چنده قدر و ریزی که تایبتیان هیا للای خواه و لروجی دوائی دا خواهن چه پیگه و چه ریزی کن پیغمبری خواه فرمی صلی اللہ علیه و سلم ان الله عز و جل لیستحی من عبده و امته یشیبان فی الاسلام ثم یعذبهما فرمی پیغمبری خواه صلی اللہ علیه و سلم خواهی گورا شرم اکا لروجی قیامتا لپیاویگ لا اختياريك لنا نحاجيك لا بياو جنيك تمنيا لإسلام دا بسر بردي بيو پير بو بيتن و لدين إسلام دا پير بو بيتن واتا سرا باي تمنيا سرف كردي بيو تمني پيريتين كبسرا هات بي لنا دين إسلام ابو بيتن ام جا ام كسب تمنا ام بصالات شوك امري قجاكاني سبيكر دو لدين إسلاما واتا لدین اسلاما پیر بوا او نی عبادت کردو او نی کاتو تمنی صرف کردو بو اسلام تا پیر بوا وفاتی کردو افرمی خوای گوره شرم اکا لروجی قیامتا عذابی ام عبدی خوی با ام پیاوا ام آفرت با کات قجکانی سپی کردو لإسلام دا دایی که میلی من لگلایه لدربنی خانه و خواهد باب فرمید دایی که میلی فرمو الو سلام علیکم مامستا علیکی سلام مامستا پرسیار یکم بو بیز زحمت بله تاتو کردن یه برو بله تاتو کردن ایا گناه برای بیخید تاتو کردن یه برو بله هرو پرسیاری هیا؟ بله مامستا دستی خوش بیو پیامکی گیشت و جوابی دینو ایشالا ایده باش دستکان خوش بیو خوش بیو سپاس بو دایی که میلی لیدر بنی خان جوابی پرسیارکی دینو ایشالا جابر رزان یعنی تماشا که لم فرموده دا معنی که پر بایخا چون تماشا که چون پیغمبری خواه صلی اللہ علیه وسلم لم فرموده فرمی لروجی قیامت خواهی گور شرم اکا لعبدی کی خوی لآفرتی اگل بتمنکان لبصالات شوکان کتمنی لإسلام صرف کردو و قجکانی لإسلام سپیبوا خوای گور بشی امکس بتمنا عذاب بداتو آزاری بالا روز قیامتا یعنی برزان اما او پر ریز و حرمتا براستی خوای گور کشرم بکا لعبدی کی خوی کعذابی نداسون کتمنی لإسلام صرف کردو يعني سيرك ايما چون ابي شرم نكين كلا بصالات شوكاني دورو برمان كنابي بچوكتري نيگراني ونارحتي بين بسريانا نابي ازعاجيان كين نابي تريان كين نابي ظلم مستميان لي بكين نابي ازاريان دين بهر شي واز يك بي جاري واهي ازاركا رنگ بقسا كردن بي قسي يك بكي دري ام اختيارو بتمنو بصالات شو ارنجيليت اما بوخو ابيت الظلم مستميك براستي اوكاتا خواهی پروردگار سزای ادا هر کسی که بوشی وازه معاملی که ناریک و نادرست که لگل بسالاتوها برسان بسالاتوان باشترین چاکترین جیلی نو کوملگان
چاکترین جیلی کۆمەڵگا کێیە بە ساڵاتوانە؟ ئەوەی کە تەمەنی گەورەیە و ڕیشی سپیە و ئەختیارە و نەنەحاجیەکە و شەو و ڕۆژ خەریکی زیکرە بە تەسبیحەکەی دەسی سەڵاوات لێ ئەدا و زیکر ئەکا و لەسەر بەرماڵە موعەددەل بەڕاستی ئەمانە خاوەن ڕێزن، ئەمانە فەزلێکی زۆریان هەیە، ئەمانە هەموو تەمەنەکانیان ئەگەر سەیرکەین بە ڕۆژ خەریکی عیبادەتن، یعنی کاتەکانیان زۆربەی تەرخان کردووە بۆ عیبادەت کە ڕەنگە گەنجێک کە ڕەنگە ئێمە و مانە نەتوانین ئەوە بکەین بۆ شێوازی ئەوان. بۆیە ئەوانە بە ساڵاچووەکان چاکترین جیری ناو کۆمەلگان بەڕێزان. ئەمەیش فەرموودەیەکمان هەیە، ئەم حەقیقەتەمان بووە سلمێنێ کە بە ساڵاچوو چەندە جیلێکی چاکی کۆمەلگایە، وەکو لە فەرموودەکەی فەرمێ ئەلا ئوخبی ئەلا ئونەبی وکوم بیخیاریکوم، واتە ئای ئاگادار بکە، ئاگادارتان بکەمەوە بە باشترینتان، باشترین کەستان کێن؟ سەحابەکان فەرمویان بەلا یا ڕەسوڵ الله، وتیان بەڵێ ئەی پێغەمەری خوا، حەزەکەین بزانین چاکترین جیلمان، چاکترین کەسی کۆمەلگا چ کەسێکە؟ فەرمووی خیاروکم ئەتوەلوکم ئەعمارا و ئەحسەنوکم عەمەلا. فەرمووی چاکترینتان ئەوانەن کە تەمەنیان زۆرە وا کردەوە و چاکەکانیشیان زۆرە. واتە دایکی لاوینمان لەگەڵایە لە سلێمانی. دایکی لاوی، دایکی لاوین لە سلێمانی، با بفەرمێ. فەرمو دایکی لاوین. سلام علیکم. علیکی سلام. مامۆستا جیان، حاڵات پرسیارێکم هەیە درۆست بۆ درۆستکردن. مێردەکەم زۆری حەزێکی ئایا نەحبارەکەم ئەگەت چاکی کەم. عەفوان، دووبارەی کەیتەوە پرسیارە. مێردەکەم زۆری حەزەکەم زۆری حەزێ برۆم چاکەم بەس بە شێوەیەک برۆم چاکەم گەت نەحبارە. حەز ئەکات بڕۆی چاکە؟ بەڵێ. زۆر باشە، هەروو پرسیاری هەیە؟ بەڵێ مامۆستا جیان، جار پرسیاری دووەم. باشە ئینشاڵڵا. پرسیاری دووەم، لە قورعان حەز بکەم لە ماڵە خۆم بە ئیشەوە مەشغوڵ بکەم، گوناحبارە بم. جۆگرتن لە کاتی ئیشا؟ بەڵێ. لە قورعان گرتن لە کاتی ئیش؟ باشە، بەسەر چاو. ئیشەڵا جوابی دەینەوە. بەڵێ بەڕێزان، یعنی لەم فەرموودەیەدا کە پێغەمەری خوا سەڵا الله عليه وسلم باسی کرد بۆمان، ئەفەرمێ چاکترینتان ئەو کەسانن کە تەمەنیان زۆرە و کردەوەکانیان چاکە، تەمەنیان زۆرە و کردەوەکانیان چاکە، واتە تەمەندارەکان چاکترین جیلی کۆمەلگان. ئەمە فەرموودەکە ئەم حەقیقەتە ئەسەلمێنێ و باسی ئەو ڕاستیمان بووەکە کە چەندە گرنگن کەسە بە ساڵاچووەکان کە ڕۆلیان چەند گەورەیە، کە چەندە پێغەمەری خوا سەڵا الله عليه وسلم بە شێوازێکی چاک و باش وەصفیانی کردووە. بەڕێزان، تەنانەت بە ساڵاچوان مایی بەرەکەتن بۆ کۆمەلگا، بە ساڵاچوان مایی بەرەکەتن بۆ کۆمەلگا، هەتا وەکو بە ساڵاچوو زیاتر هەبێ لە ناو کۆمەلگایە بەرەکەت زیاترە بەڕێزان لەو کۆمەلگایە. ئێمە هەندێک جار بەڕاستی خەفەت بۆ ئەوە ئەخوازین، ئەڕێین ئەو بە ساڵاچووانەی کە ئێستا مەوجودن، ئەو بە تەمەنانەی کە هەن، ئەوانەی کە خەڵک شەرمیان لێکە، خەڵک ڕێزیان لێگرێ. بەڕاستی هەندێک جار وەکو چۆن لە فەرموودەکەیە ئێستا ئەچینە خزمەتی کە پێغەمەری خوا فەرمێ ئەلبەرەکەتو مەع ئەکابیریکم، ئەفەرمێ بەرەکات لەگەڵ گەورەکانتانایە. واتە هەتا وەکو ئێوە گەورەتان تیا بوو، کەسی بە ساڵاچووتان تیا بوو، ئەوە بەرەکەتان تیایە. بۆیە ئێمە ئەسەف جاری واهەی ئەخوازین ئەڕین، ئەگەر بێت و خوا نەخواسە ئەم تەمەنە، ئەم کەسە بە تەمەن و پیا و ماقول و ڕیسپیانی کە هەن ئێستا خەڵک حیسابیان بۆ کار، ڕێزیان لێگرن، کێشە و مەشاکیلێ بێ، قسەی ئەمانە ئەی خوا جاری واهەیە سولح و ئاشتەواییەکەن لە کێشەیەکی زۆر گەورەدا و خەڵک حیسابێکی تایبەتیان بۆ کە ئەمانە ئەگەر نەمێنن، بەڕاستی کۆمەلگا تێکەچێ، شیرازەی نامێنێ، کەس حیساب بۆ هیچ بۆچوون و قسەیەک ناکە، کەس ناتوانێ ئاشتەوایی بخاتە نیە و هیچ. خاتو جوانە لە کەلار لەگەڵمانایە، با بفەرمێ خاتو جوانە. مەرحەبا مامۆستا. زۆر سوپاس خاتو جوانە، فەرموو. وڵای مامۆستا، دەم دڵم بێتاقەتە، دڵم تەما، دەم لە خۆم بێزارم،
دايم هز بنا راحتيكم هز بجزاريكم دلي تنقو نارحتا بالي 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 فرسياري دوامي شم زور خوابينم بردوام خوابينم خلينا خوش بين ما مستقيم زور خوينا خوش بيني بالي ما مستقيم زور باشا إن شاء الله جواب يدينوا دست خوش ما مستقیم خوش سپاس بو خاتو جوانا لکلار که لگل ما نابو برزان یعنی لو فرموده که پیغمبری خواه بوشی وازه باسی که برکت لگل بتمن کان تانایا تا بتمن لناو ما نابیه تا کسی ریش سپی بسالاتو من هبی ایما ابید دل من خوش بیه باوی کوا ان شاء الله او برکتو او خیری کوا حبو لرابردو بینی معنی هر امینه لگل کسبت منکان معنی برزان چن آداب یک هيا چن ارک یک هيا که با کورتی اچینه خدمت یمی ایماندار و مسلمان گنجکان به تایبتی که پیوسته رچاوی کین هندی آداب هندی برین خصلات هندی آکار که جی خویتی و گرینگا انجامی بین لگل کسبت منکانا گرینگترین یان اوی برزان ابی اما رزی کی جوان لا کسب صالات وکان بگرین ابی همیشه لهر مجلس وشین و جگایگ لهر گوبانیگ بسالات یک من بینی حرمتی کی تایبتی لی بگرین پیشی خو معنی بخین لقصه کردنا لا رویشتنا لهشت یکا کا بیت آراوا بعد کسب صالات و کان پیشی خو من بخینو کو ریز و حرمت یک دایکی یوسف لدربانی خان پیوندی پیمانه و کردو با ابو فرمید دایکی یوسف سلام علیکم آمسا سلام علیکم علیکی سلام دایکی یوسف فرمو ما مصای بر ریز ترسیاری کبیر سلسه ورکتان فرمو بسالاتو ریست بی اگر خوی ریز لخوی نگری قصی نا خوش بکا ببران بری یا خود غیبتی خلق زور بکا ناو نا توری نا خوش بخلق بوی چون ها سکو چی لگو یا باسا والله چون دل لگو یا زور باشا هرو پرسیاری هیا بلی باشا و جا ولامی دینا بله ان شاء الله برزان جای کی گلو اکار جوانانی که ابي اماده بین که جيبجي بكين لگل بتمنکان مان ريشپيکان بسالات شوکان مان ريز و تقدير ليگرتن پیغمبري خوا صلى الله عليه وسلم فرمودي کي هلم باري و فرمي ليس منا من لم يرحم صغيرنا ويوقر كبيرنا افرمي ل ايمانيه مسلماني کي راستو چاكو ريكو پيگني اگر کس يک رحم به بچوککان نکا و ریز لا گورکان نگری و تا ایما پیش هموشتی که بی گنجکان من ابی جیلی استا من او جیل تازهی که هاتونو تا آراوا ابی ریزی کی تایبت لا کسبت منکان بگرن و حسابی کی تایبت یان بو بکن و حرمت یان لی بگرن امامی علی رضا و رحمتی خویلی بی افرمی جاری کان اچون بو مزگوت لکاتی که لرگا برو مزگوت رویشتم پیاوی کی ریش سپین بینی دوایی بوم در کود ام پیاو ریش سپیا کسی کی یهودیه واتم مسلمانش نبوا جولک بوا ام پیاو ریش سپی علی بو رگایا روی که ری ری روی عام بو منش بو رگایا رویشتم بو مزگود بلام علی حرمتن بو تمنکی نم توانی پیشی کوم او ببی طاقتی رویشتو من گنجمو بقوتم علی ریزی کی وام لیگرد دایما هنگاوکانی اول پیش منو بو لدوایا و رویشتم علی تا گیشت ما مزگود جماعت تواو بو چون که من تاخیر بوم سلامیان دابوا علی دوای او پیغمبری خواه صلی اللہ علیه وسلم پرسیاری کرد و تی ای علی بو تاخیر بوی بو فریای جماعت جماعت کد نکوتی و تی لبر حالکاتی کیوایا پیغمبری خواه صلی اللہ علیه وسلم دست خوشی که زوری کرد لی و تی او ریزت کوا لو کسناوا و خواهی گوره خیر و فضل جماعت کشی هم بود نسیوی و خیری که شی بود نسیوی که اگر جولکش مادم تو بوشی وازه معاملت کردوه لگلی دا جا بر ریزان براستی ریزگرتن لبسالاتو اگر لغیری دین اسلامیش بیه بو نمونه کسی که مسیحی جولکا هر دین یک غیر اسلامی هیا مادم بسالاتو تمنی گوری تو بی ریزی لیه بگری حرمتن بو تمنکی بو ریشو سرسپیکی ابی همیشه
بچاوی کی پر لریز و تقدیر و بوی بروانی و آکاری کی تر بر ریزان که پیویستا جه بجه که این اما لگل کسب سالات شوکان اویه که ابی خاون رحم بین بویان خاون رحم بین بر ریزان اما زور گرینگا اوان کاتی که اما منال بوین رحمیان به اما اکرد باوکو دایی که چنده بر رحمه برانبر به اولادکی بلام کاتی که اولادکی گوره ابیو دایکو باوکا که پیرو اختیارو پکوتا اکون پیویستا ام منالا ام گنجا خاون رحم بیه برانبر با دایکو باوکی اما زور گرینگ ام خالا که آگا من لی بیه واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا خوای گور افرمی دائما ابي منالو نو كان دعا بكن بو دایکو باوکیان بالی رحمت و سوز و مهربانی خویان بدن بسر دایکو باوکیانا بالی رحمت خویان راکیشن بو دایکو باوکیان ام دعای بکن برین خوای رحم بو دایکو باوک مان بکا چون اوان رحمیان به ایما اکرد ایما ابي همیشه خاون رحمو سوز و بزایبین برانبر با کسب صالات شوکان بتایبتی اگر کسب صالات شوکا درجه کی خزمایتی نزیکی هبی بومان وک دایکو باوک وک برا وک خوشک وک مام وک پور هر یک لمانه کا زیاتر پیوسته ایما رحم سوزو بزای برانبریان بکار بینین برزان ایما بابتی ترهبو لسر امتوره بلان رنگ کات و وخد ل شانس ما نبیتیایا یا خود لمصالح ما نبی او کاتا کبرکوتای چی بداخوا خوزګه کاتی کی واهب وای درفت واهب وای همو اوانی ک لسر ام بابته هبون بتیرو تسلب مانتوانیایا باسی لیو بکین بلام او ما کمی ک ما چند دقیقی کی کم ترخانه کین بو غلامی پرسیارکان دای کی سنور پرسیاری اوی کر آیا خنو بویا لقش بدری دیان نا دیار ام او فرمودی ک باس مان کر ل برنامه کیا ک پیغمبر خو فرمی موی سپی هلم کیشن لا قژکان تان یا خو لریشتان بلام بو یکردنی اما وک حرمتن وک ریس یگوایا بلام بو یکردنی برین رنگی قش یا خود ریش کاته کسپی ابی اگر بو یکی لروانگی اسلام و هیچ گناهی کیتیانیه تنها رنگی رجن به خلاف یکی لبین مسلم لبین زانایانا لسر رنگی رشکه هرچند هنده لزانیان فرمون بر رنگی رشش دروست تو بایی قشد بکی یا رشد رنگی بگواری لو رنگ سپیوا وات اتوانی تو بایی که به هر وسائل یک بی هیست تاوان نیو گناهیش نیو زور زورشتی که آسائیه پرسیاری دوهم دایی که سنور در باری اوی وطی من سیارم هیو هی داموتا کری خوم اتر ام کره بو خوی بکاری هینه یعن بو کسابت یعن بو هرشتیک دیارا زانایان بوچون یعن وایا زکات لسیاره دانیه واته تو سیاره کته بو خود بکاری هینی کرکت بکاری هینی هاوسرد بکاری هینی هر کس یک بکاری هینی او سیاره زکاتی تیانیه بلام اگر سیاره که بو ایش بو کسابت بو نمونه شوفل یک لوریه پاسا تاکسیه هرشتیک هیا لداهاتکی لانتاجکی لو خیری که مانگانه دست کویو به دست دید علاوه زکاته که عبارت خودی سیارکه زکاتی تیدانیه خاتو دنیا پرسیاری اوی کرد که غزوری شکریتی قاشی براوته و زورتو رعبیه و عصبیه و جنوی اداو علم بابتانه آیا چی بکن لگریده خاتو دنیا دیاره لحالکاتی که وایه که ام غزوری ایوه حالکاتی که تایبتی های وزعی که صحی هاتو تا پیش یو ابي بهمو قوتي خوتان زور صبر و آرام تان هبي لګل رنگ رنگ استا او وزعي کی وای هبي مسلې دان به خدا ګرتون او مسلې هيوري او مسلو او شتانه نه زانې بو بهمو شي واز یک تور ابي جنوي ادا یو دان به خوتان بګرن او کاته ک تور ابي یو هي من بن لسر خو بن ان شاء الله خوای ګورا رحم تان لیکاو دان به خدا ګرتن یو جوان ما مال کړتن یو لګل ام غزورتان صبر و تحمل یه ولا قریدا هموی ابیت مای خیرو ابیت مای چاک ان شاء الله بو یوی برزو خوشویست دای کی میلی لدربنی خان باسی تاتوی بروی کرد آیا تاتوی برو درست یا نه برزان تاتو لمسل لدین اسلام دا تاتو کردن اگر بو شیوازه به کوکو چون بشیوازی درزی بشیوازی درزی و اوانی که واخوینی لیه هندریتو الوشتانه باره امانه به همو شیوازیک
نادرست و رجبی ندراو و حرامه نابی مسلمانان نابی خوشکانی بریس پنای ببرن بلام تاتویک اگر با سبوغ بید واتا با او نبی با درزی کبیکن و خونی لیدهن و اوانا بلکو با سبوغ یک بی و دوائی و با شوردن یان با هر ماده کتر لی بیتوا امیان قصه کتری لسر که زانایان با جائزی ازان بلام او تاتویک استا خانمان بکاری اهینن و پنای بو ابن بو برویان که خونی لی اهین ریتو دوائی اوا اتر اما براسی اشت زمنی او تاتویه که لحادیسا تاتوه هیا باس کراوه لحادیسیشا که پیغمری خواه لعنتی کردوه او کسی ایکاتو او کسشی بوی کردوه دایی که لاوین پرسیاری که کر که مردکی حزدکات بروی چاک بکاد آیا درست بقصی مردکی بکاد یا نا دایی که لاوین و هر خانمی که تری برریز که ام پرسیاری لا گلاله ابیتو زوزار حزکا رون کردنوی لسر ام پرسیارا پی بدرید دیاره کاتی که پیاو حزبکا که خیزانکی خوی جوان که خوی براسینیتا و به هر شیوازیک به هر نوعیک اگر آفرت یک خوی جوان بکا بو حوصری خوی لروانگی اسلام و رگ پیدراوا دروستا بلا مسری برو کردنکا زانایان قسیان لسری هیا آیا اگر بیتو او بروی که علمایان بحرامی دزانن که لإسلام دا باسی لیا وکرا و لحدیث دا آماجی پیدراوا اگر آفرت یک بروی پرشو بلاو بیه بروی ناریک بیه علمان افرمون دروست با اندازه کسی که آسایی بروی ریک خاتوا واتا او پرشو بلاوی که هیتی او بروی او ناریکی که لبروی هیتی اتوانی ریکی خاتوا با اندازه کسی که ساده نگذور باریکی کاتوا با جوانی زیاد مبالغی تیا بکا زیاد روی تیا بکا بهینه تسر یک تال او نا تالی که بهیلیتوا نا بید او براسی زانین بر جائزی نا زانن بلام اگر بیتو لو حالکاتیشا اگر بروی بکا بو شیوازه بو مرجی کسی نامحرم نی بینی لبر دلی پیاوکی زور زور پیاوکی لای جوان بی او های بو بکا بو پیاوکی بی که بو مرجی بو در و عینکی که لچاوا بی که بروی دا پوشی بو مالاو مثلا خوی بدور بگری لکسانینا محرمو امانا بو پیاوکی اگر تا چن اک باریشی کاتوا هر زانایان بشکان با جائزو با درستیان زانیوا خاتو جوانا لکلار و باسی دلتنگی اکاتو علی دلم تنگ و زور نارحتم عفوان خا دایی که لاوین پرسیاری که تری هبو جو گرتن لقرآن لکاتی ایش کردنا خاتو لاوین دایی که لاوین ببورا کاتی که تو قرآن لی ادی پیویستا اگر لقرآن که بی چون که خواهی گوره فرمویتی کاتی که جوتان لقرآن بو بیدنگ بن جوی بو بگرن بلام اگر تو ایشکی بدم ایشوا اگر قصه نکی خود یا خود دنگی که تر نبی مشغولت کاد بدمی ایش کردن و جو لقرآن که اگری هیچ اشکالی تیانی و درست و انشاءالله هیچ کشی نیا بلام کاتی که قرآن لی ادری تو للایک و قرآن خود تسری للایک و خوشد شتی کتر علی سرودی کلی قصه اکی یا دالخد روی و بوشونی کتر هر بنا و قرآن خود سری امین گناه و نابید خاتو جوانه باسی دلتنگی کرد که دلی تنگ و ناراحت و الو بابتانه خاتو جوانه برسید که دلتنگ ابی براسی مسلمانان ابی لهمو که زیادتر آسوده بید دلو درونیان دلتنگی اگر رولا کسانی که بکا دور لدین بن نابی رولا مسلمان که مسلمان بید دلی دایمن پاک و صاف و آسوده و بختور بید دلی خوش بید حسب دلتنگی و نارحتی نکه اگر هاتو هستی بشتی کیوا کرد خاتو جوانا آیات الکرسی زور بخوینا حسبی الله و نعم الوکیل چند دعای که تر هیا مثلا سورة فاتحه اخلاص فلق ناس اما انا بخوینا ذکرکان ایواران و بیانان بخوینا پشت بخواد دلتنگی کد نامینه دایی که یوسف پرسیاری اوی کرد که اگر رشتیک اگر بسالات چیک خوی معاملی خراب بید یعنی خوی کسی اک بیه عزیتی خلق بده آیا اوا بیگو من او کاتا واقع عکشتی که تر بیو حسابی که تایبتی تر لو بابتی اکری بسالات چو اگر بوشی اوی بیه اوا براسی خراب نبیه بسالات چو بچی بیر ریزی بکا حدیث اکی پیغمری خواه که فرموی کسی اک لئیمنیه مسلمان مسلمانی که تواونیه من لم یرحم صغیرنا
اويك رحم بچوك نكا بصالاتوش ابي الرحم ببچوكو بمنالكاني خوي وبكسوكاركي بكا نق اويكوا خراب معاملة بكا لقاليدا برزان بمتشنوش يوازا هاتي نكوتاي ام برنامه هوادارين برنامه كمان سودو كلكي باشي بو بينراني خوشويز هبو بي هوادارين تورکمان توريك بيجي رزامندي بينراني خوشويز بو بي تا برنامه كتير همو لايكتان بخواي پروردگار اسپيرين والسلام عليكم ورحمة الله وبركاته.